ئەو زیندانەی مەعەتەی لە هەولێری پایتەختم پڕ لە خەڵکی غەریبە و پڕ لە خەڵکی بەدبەختە، هەتا بە چاو نەیبینی نەعزانی چەندە سەختە، شێرەکانی زیندانێ پەرێشانن چەند وەختە، هەمووی دەتاوێنەوە لە تاوان نەختە نەختە، هەمووی دەتاوێنەوە لە تاوان نەختە نەختە. ئەو زیندانەی مەعەتەی لە نێو هەولێرێ دیارە، پڕ لە خەڵکی بەدبەختە، پڕ لە خەڵکی هەژارە، هەتا بە چاو نەیبینی نەعزانی چەند دیژوارە، ئەو زیندانە پڕیەتی لە حەسرەت و پەژارە، خوایە بۆ بەعزە کەسێ چەند سەختە ئەو ڕۆژگارە، ڕووبەڕووی ئینسانی مەرد زەمانە چەنین کارە، بەشی ئینسانی مەردە کۆت و بەند و سێدارە، هەڵۆکانی زیندانی دانیشتوونە بێچارە، هەموومان تامەزرۆینە ئازاد بکرێن ئەو جارە، ئیشەڵا ئازاد دەبن خوایە سەدجار هاوارە، بۆ کاک مەڕوان خەیلانی دەمێنێ ئەو یادگارە، من مەڕوانم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە، ئیشەڵا ئازاد دەبێ ئازاد دەبێ ئەو جارە، سوکەی هێدی خۆشناویم زەفتی کە لەو نەوارە، لەگەڵ من بۆ خۆشناوی لەو ئیجتیماعی دیارە، سو ساڵ یادی نیازیا بەندەی بۆ خزمەتکارە، هەر پایەدار بێ دانیال دوور بە دوور لە من دیارە. ئەو زیندانەی مەعەتەی لە هەولێری دێرینە، پڕ لە خەم و عەسرەتە، بڕۆ بە چاو بیبینە، هەتا بە چاو نەیبینی نازانی چەند عەزینە، نەفرەت لەو زەمانەیدا چەندە زاڵم و بێدینە، خوایە بۆ بەعزە کەسێ چەندە سەختە ئەو ژینە، هەڵۆکانی زیندانێ چاویان پڕ لە ئەسرینە، دانیشتوونە بێ چارە بە هیوای ئازادینە، ئەو زیندانەی مەعەتەی دار و بەردی غەمگینە، پڕ لە خەم و عەسرەتە عەسرەتی ڕاستەقینە، ژینی زیندانێ تاڵە ئازادی چەند شیرینە، بۆ کاک مەمۆ خۆشناوی ئێمە دۆستی یەکدینە، ئاگای لە هێدی بێتن ئەو ڕەب العالمینە، پایەدار بێ کاک مەڕوان شایستەی ئافەرینە، بۆ کاک مەڕوان خەیلانی بەرزە بە قەد سەفینە، ئیشەڵا ئازاد دەبێ مەردی سەر ڕووی زەمینە، شادی هەڤاڵ دۆلاری سەروەرم کاک ڕێبینە، سو ساڵ یادی نیازیا لە بۆ ئێرە هاتینە، شادی ئارام عەلاقی بەندەی بەندەی ببینە، لەگەڵ ئەیاد خۆشناوی ئەوان دۆستی یەکدینە، لەگەڵ ئەیاد خۆشناوی ئەوان خزمی یەکدینە. هەڵۆکانی زیندانێ دانیشتوون بە غەمباری، دڵتەنگ و پەرێشانن لە بەینی چار دیواری، چاوەڕێی ئازادینە و ئازاد بن بە یەکجاری، بە نەفرەت بی زەمانە چەند ڕیسوا و شەرمەزاری، ڕووبەڕووی ئینسانی مەرد چەند زاڵم و غەداری، شێرەکانی زیندانێ غیرەتیان لێ دەباری، لەو زیندانەی وەڕەزن ڕاهاتوون بە ناچاری، خەڵکی لەو زیندانەیدا دوورە لە کەس و کاری، بۆ دووری ئازیزانیان خوێن لە دڵیان دەباری، بۆ کاک ئەحمەد عەلاقی زەفتی کەللە نەواری، لەگەڵ هاومەند عەلاقی خودای بێ ئاگاداری، دووبارە بۆ ئەحمەدی زەفتی کەللە نەواری، شادێ کەیوان خەیلانی غیرەتی لێ دەباری، لەگەڵ عەبۆ خەیلانی با بچمە سەر و کاری، سوکەی مەمۆ خۆشناویم. لە نێو کوردستان دیاری لەگەڵ هێدی خۆشناوی خودای بێ ئاگاداری سو ساڵیادی نیازیە پەخشی کە لە نەواری سو ساڵیادی نیازیە زەفتی کە لە نەواری. بەژن و بە ئاڵای هەڵچووە و وەک چنار و لاولاوان لەبەر جووت مەمشی دەمرم دەڵێی هەناری ساوان چەندی لە باڵای جوانە گوارە و خەناو کەپاوان دەڵێی قاز و قورینگە لە دەو ڕووبار واوان گەر دەڕوا لەنجەی دەکا بە نازناوێ هەنگاوان پێرێ چاوم پێکەوت لە نێزیکی باداوان جانتای کردبوو لە شانی دەڕۆیی وەک شەقاوان دوور بە دوور نیگام دەکرد ئاگرم گرتبوو لە تاوان سوێند بە دین و ئیمانم حیساب ناکا لۆ پیاوان بۆ کاک ئەحمەد عەلاقی ناوی دەینمە نێو ناوان من ئەحمەدم خۆش دەوێ لە ڕێزی شێرە پیاوان لەگەڵ ئەیاد خۆشناوی بەسڵامەتێ خۆشناوان سو ساڵیادی نیازیە هەرچی دەڵێی بە چاوان پایەدار بێ کاک نیاز هەرچی دەڵێی بە چاوان. یاری جوان و ژیکەڵە و مەمشی پڕ بە باغەڵە و لەبەراو برۆی دەمرم لەسەر چاوی تێکەڵا لێم بۆ تاسکە چێوی فێری شاخ و جەنگەڵا خۆش باڵی ئەو کەسەی دایما قسەی لاگەڵا ناوێرم بچمە ژوانێ دەکەومە داو و تەڵا دەدەم لە کرێ ماچەکی مێرگە سوور و دەرگەڵا خۆ ناوێرم بیدوێنم دەیکاتن بە تەشقەڵا بۆ ئەحمەد عەلاقی نمایندەی ئەوەڵا شاری ئەحمەد عەلاقی ناوی تۆ لە ئەوەڵا لەگەڵ ئەو کاک ئەیادەی لە هەولێرێ بە تەڵا نیازی عازیز سەلامی دەیڵێم بێ هەلە و پەڵا بۆ دانیال عەلاقی چەندە قۆزە ماشەڵا. هاوار دەکەم خودایە و پاشای کەون و کاینات. بەدڵ عەز دەکەم بمرم لەو ژینەی بمدایە نەجات ئەوەی من چاوەڕێی بووم هەر نات و هەر نات دەزانم بەختم نییە ڕۆژێک دەڕۆم بە قەبات زۆر وێزارم لەو ژینەی کەس نییە لێم تێبگات خۆشی لێرە نەمایە یەک دەقیقە و یەک سات دۆستایەتی ئێستاکە هەمووی بوویتە مەسلەحەت خەڵکی دایشیان پێت بی دەبن بە پشت و پەنات دەبن بە خزم و کەست دەبن بە باب و برات بەخوای ئیشیان پێت نەبی هیچ کەس ناکا مەرعەبات چی ڕاستی بێ نمایە هەمووی بوویتە کلاوات هێندەم خراپە دیوە بە کەس ناکەم قەناعەت ئەو خەڵکە چیان دەوێ لای منی بێ دەسەڵات خوایە کەی نەجات دەبم لە غەم و دەرد و ئافات ئەمن لێیاتیمەوە ئەوەی خەڵکی بۆی دەڕوات خۆزگە دەخوازم بەوەی لە خەوی بە ئیسرات ژیان بە خۆشی خۆشە بە کەیف و بە تەبیعەت تاکە ژوورێکم بەسە بۆچی مەڤێلای فلات ساڵیادی نیازیە پایەدار بێ خوایە لێم کەوی دەرد و بەڵات سو ساڵیادی نیازیە لێم کەوی دەرد و بەڵات دەیڵێم بۆ کاک ئەحمەدی بەنەشەی فۆل و قەپات کاک ئەیاد لێرەیە کارەساتە کارەسات بۆ جێگر خەیلانی ئەو سڵاوەی پێ بگات لەگەڵ سەمیر خەیلانی لە یادی ناکەم هیچ کات. جوانە و کراس و کەوەی فیستانوانی. ئای دەڕوە خۆی دەلەنجێنێ وەکی بەرخی عەمدانی. خۆشە لە مێزیگری لە ناو پوش و پاوانی. هەر من شێت و شەیدایمە ئەویش لە من ناڕوانی. بریا و خەنا و کەبام دەخشێ لە نێو مەمکانی. خۆشە دەستی لەم لیکەی ماسکەی سەری کوڵمانی. دەترسێم پێکی نەگەین جێم بێڵی بە ئاسانی. لەسەر باڵای پەروینێ تووشم دێ ماڵوێرانی. بۆ خوازبێنی دەنیارم سەید ئەحمەد کاریتانی. بابی ئەو کچەم نەداتێ بمری بە بێ ئیمانی. شەرتە دەستی یەک بگرین بڕۆین لە ئاوەدانی. هەڵی دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروان. شادی ئەحمەد عەلاقی دانیشتم شان بە شانی. ئەحمەدم خۆش دەوێ کوێر بن دوژمنەکانی. بەندەی ئەیاد خۆشناویم هاومەندم بە مەرزانی. پایەدار بن خەیلانی بۆ ئەبۆ بۆ کەیوانی. بۆ مەمۆ خۆشناویە خۆم دەکەم بە قوربانی. کوڕی سالم خۆشناویە دوور بێ لە نیگەرانی. ئەو دەمانچەی لێ جوانە و چەند مەردە خوا دەیزانی. ئای ژیان خۆشی نەدامێ بێجگە لە غەم و کەسەر. هەموو ڕۆژێ ئارگریان ڕۆژێ نەژیان بەختەوەر. نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕوو بکەمە چێنەر. لە ماڵی خۆم دانیشتوم بە بێ ئاگا و بێ خەبەر. لەسەر هیچ و خۆڕای لێم دەدەن تانە و تەشەر. ئەو خەڵکە چیان دەوێ لای منێکی قەلەندەر. بۆ وا لێم بوون بە ئاگر خزم و کەس و دەوروبەر. خەریکە ئاه و ناڵم بگاتە ڕۆژی مەحشەر. دەزانم ئەوا بڕوا حاڵم دەکەوتە خەتەر. یان زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر. یان بە ناهەق دەکوژرێم وەکی حەزرەتی حەیدەر. وەکی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر. لە ئاسمانی ئازادی وەک بازی دەگرم لەنگەر. دەدەم لە شەقەی باڵم لە هەولێرێ دەچمە دەر. ساڵیادی نیازیە بەسەر چاو و بەسەر سەر. نیازی حاجی سەلامی لە تۆ نابم بێ خەبەر. بۆ مفەوەز تاریخی بەو بە دوور بی لە چاو و نەزەر. بۆ کاک ئەیاد خۆشناوی دەیڵێم کورت و موختەسەر. شادی ئارام عەلاقی ئاگای لێ بێ پێغەمبەر.